يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. لپاش سپاس و ستایشێکی بێهەمتا بۆ کردگاری مەزنوو، داواکردنی درود و ڕەحمەت بۆ سەر گیانی پاکی پێشەوای مرۆڤایەتی محەممەد صلی الله تعالی عليه وسلم. کەسی ئیماندار یەکێک لەو بابەتە زۆر گرنگانەی کە ئیشی پێیەتی ڕۆژانە بریتیە لە تەوفیقی خوا. ئەگەر بمانەوێ بزانین مانای تەوفیقی خوا چییە، ئەچینە خزمەت کتێبی نایابی معجم الوسيط ئەفەرمێ التوفيق من الله تعالى للعبد، تەوفیقی خوا بۆ عەبدەکانی سد طرق الشر وتسهيل طريق الخير، داخستنی ڕێگاکانی شەڕە بەسەر ئەم عەبدە وسهل کردن و ئاسان کردنی کارەکانی خەیرە بۆ ئەم عەبدە. کاتێ ئەچینە خزمەت داستانی موسى عليه السلام ئەبینن رب العالمين ئەفەرمێ وألقيت عليك محبة مني، من محبەتێکی تایبەتم بەسەر تۆیە دابەران بوو لە خۆمەوە. واتە خەڵک ئەی موسى وەکو مفەسرین ئەڵێن هەرچ کەس کە تۆی ئەبینی ئەی موسى تۆی خۆش ئەویست. ولتصنع على عيني، یا ئەفەرمێ واصطنعتك لنفسي، خۆم بۆ خۆم پەروەردەم کردی و گەورەم کردی و دروسم کردی. پێغەمبەران عەلەیهیم الصلاة والسلام هەموویان کارەکانیان رب العالمين بەتایبەت ڕعایەتی کردوون و سەرپەرشتی کردوون. تەنانەت پێغەمبەری خۆمان صلی الله عليه وسلم پێش پێغەمبەرایەتی و دوای پێغەمبەرایەتی تەوفیقی خوا هامڕای و لەگەڵیا بوو. لەکوێ ئێمە بزانین ئیرادەی خوا لەسەر شتێکەیە، ئەلەوێ تێئەگەن کە تەوفیقی خوا زۆر دەسەکەوێت. یەکێک لەو شوێنانەی کە ئیرادەی خوای لەگەڵایە والله يريد أن يتوب عليكم، خوا خۆی ئیرادەی هەیە لەسەر ئەوەی ئەوێ لێتان خۆش بێ و عەفوتان کە. بۆیە ئەم هەموو مەوسیمەی ڕەحمەتتان بۆ دروسەکە. مەوسیمەکانی ڕەحمەت زۆر، یەکێک لە مەوسیمەکان مانگی ڕەمەضان و ئەم دەرگا خەیرە جوانەی رب العالمین بۆ لێ خۆشبوونی عەبدەکانی. حکمت و دانایەتی لەکوێ بێت، لە چ شوێنێکا بێ، ئەلەویا تەوفیقی خوا لەگەڵ حکمەتە هاوتان و هاوڕان. يؤتى الحكمة من يشاء، کەسێ خوا زۆر ویستی لەسەر بێ اینجا حکمەتی پێ عەتاءەکە و دانایەتی پێ عەتاءەکە. دانایەتی و عیلم دووشتی جیاوازن. جاری وا هەیە کەسێک مەوفەقە لە عیلمە، مەوفەق نییە لە دانایەتیە. دانایەتی کارەکان لە جێگەی خۆیە، قسەکان لە جێگەی خۆیە، وتەکان لە جێگەی خۆیە. جاری وا هەیە کەسێک لە هەندێک خاڵە تەوفیقی خۆی لەگەڵایە، لە هەندێکە لەگەڵیان نییە. ومن يؤت الحكمة فقد أوتي خيرا كثيرا، هەر کەسێ خوا حکمەتی پێ عەتاکە خەیرێکی زۆر گەورەی پێ عەتا کردووە. إذا أراد الله بعبد خيرا جعل غناه في نفسه وتقاه في قلبه. فەرمایشتێکی خۆشەویستە. ئەفەرمێ ئەگەر خوا جەل جەلالوه خەیری بۆ عەبدێک لە عەبدەکان ویست، دەوڵەمەندیەکەی ئەخاتە ناو نەفسیەوە. گرنگ نییە مادەت چەندێک هەیە نییە، گرنگ ئەوەیە نەفست دەوڵەمەند بێ، نەفست بەرز بێ، سەر نەوی نەکەی. ناشرینترین صفەتی موسڵمان ئەوەیە سەری نەویکە بۆ مادە. ئێمە بڕیارمان داوە سەرمان تەنها لە سوژدا بۆ خوا جەل جەلالوه نەویکەین. بە هیچ شێوازێ لە بەردەم دنیا و مادەیە نابێ سەرەکانمان نەویکەین. تەقوا بە ظاهیری ئێمە نییە. ئەگەر خوا بۆ عەبدێک خەیری ویست، بۆ تۆ خەیری ویست، تەوفیقی دای تەقوای تۆ ئەکەوێتە ناو دڵت، ناو ناخت. إذا أراد الله بعبد خيرا أرضاه بما قسم له وبارك فيه. أجر خوا توفيقي كسي كدا وخيري بو أم كسويست
ئەوەی کە پێی دا و پێی عەتا کردووە پێی ڕازی ئەبێ. ئێمە یاسایەکمان هەیە لە کاروباری دینمان سەیری سەروی خۆمانەکەین، لە کاروباری دنیامان سەیری خواروی خۆمانەکەین. کاتێک کە ئەبینی نەداری سەیری نەدارتر لە خۆت کە، نەخۆشی نەخۆشتر لە خۆت کە، بێحاڵ و ماڵی سەیری بێحاڵ و ماڵێکی خراپتر لە خۆت کە. کاتێک کە ئینسان ڕازی ئەبێ بە بەشی خۆی لە دنیایە زۆر ئارامە بێ. ئەمڕۆیەکێک لەو ڕۆژانەیە کە کافران و بێدینان هەوڵ ئەدەن کە خەڵکی موسڵمان ڕازی نەبێ بە بەشی خۆی. هەموو مانوالی ئەکەن چاوچنۆک بین، سەیری ئەوە بکەین کێمان زیاتر کۆ ئەکاتەوە. بەینەما لە کاروباری دینمانە سەیری نەویترەکەین. جارێک لەگەڵ گەنجێکە قسەم ئەکرد، نمونەی هێنایە بە هەندێک زانە کە تووشی هەڵە هاتوون. کوڕم ئەمە بۆ دنیایە، ئەمە بۆ دین نییە. لە دینداریە ئەبێ ئەو پەڕی قیمە سیرکەی، لە دینداریە ئەبێ سەیری شێخی گەیلانیکەی کە لە ئەواخیرەکانی عومریە ئەڵێ ئەتوانم سوێن بخۆم لە بەردەم ڕەب العالەمینە لەو ڕۆژەی کەوا باڵغ بووم هەتا ئێستا گوناهێکم نەکردو. ئەبێ ئاوا سەیری سەرەوەکەی، ئەبێ سەیری عەبدوڵای کوڕی زوبەیرکەی کە بە ئەسما ئەڵێ دایکە قەسەم بەخوا لەو ڕۆژەی کەوا باڵغ بووم گوناها خەتەرەی نەکردووە بە دڵمان، نەک نەمکردووە بە دڵیشمان نەگوزەراوە. ئەمە تەوفیقی خوایە لە خواناسیە ئاوا سەیری سەرەوە کە لە دنیاداریە سەیری خوار خۆت کە. ماڵە شڕەیەکت هەیە، ماڵی زۆر شڕتر لە تۆ هەیە، ژوورێکت هەیە تیا ئەحەوێتەوە زۆر بچووکە، چەند کەس هەیە تەمەنای ژوورێک ئەکە. جارێک هەژارێک هاتبووە لام، دیار بوو لەگەڵ خێزانی عاجزی بوو، خێزانی ئەمیش بە عومرێکی گەورەوە پێوت بوو تۆ پیاوێکی وەها نەبووی بتوانی ماڵێ ساسکەی، بێ ماڵ و حاڵین. ئەم پیاوە پیرە جوانە فرمێسێک بە چاوی هاتە خوارەوە، ئازار بە دڵی گەیشت بوو. ئەی ماوەسە هانام هێناوە چی بکەم بەم پیری، خۆ تازە هیچم پێ ناکرد. دراوسەکانت هەموو ماڵیان هەیە، ناوەڵڵا کێ لە گەڕەکە لە تۆ فەقیرترە؟ وەڵا زۆری تیا لە من فەقیرتر، من ئەلحەمدولیلا مەعاشم هەیە، مەعاشیشی نییە، ماڵ هەیە خۆم هاوکاریانەکەم. دەی برای خۆم سوپاسی خواکە، تۆ لە تەوفیقی خوایە، لە ڕەحمەتی ڕەب العالەمینە. بۆیە ئەگەر تەوفیق هامڕای ئینسان بێ، ئینسان لە خێرێکی زۆر گەورەیە. خۆشەویستمان ئەفەرمێ ئیذا ئەراد الله بعبد خەیرا استعمله، لە ڕوایەتێکە عەسەلەه. ئەگەر خوا جەل جەلالوه عەبدێک لە عەبدەکانی خۆشویست بەکاری ئەهێنێ یا شیرینی ئەکا، وتیان چۆن شیرینی ئەکا؟ فەرمووی یوفقه لعمل صالح قبل موته، بەخوا پێش ئەوەی بمرێ بەسەر کردەوەیەکی زۆر باشەوە بە لیقای خوا شاد دەبێتەوە. خوای گەورە تەوفیقێکی وای ئەدا پێش مردن خەریکی خواناسی و دینداری ئەبێ. لە دوعاکانی خۆشەویست هاتووە وەجعل خەیڕ عومری ئاخرەه، خوایە باشترین کاتەکانی ژیانم بکەرە کۆتایی ژیانم، ئەخیری ژیانم. کۆتایی ژیانت بە چی سەرفەکەی؟ بزانە چەندێک تەوفیق هامڕاتە لە کۆتایی ژیانتە. چاوت لە ماڵی دنیا نەبێ، بە دوای کردەوەی چاکە ڕاکە. خوا جەل جەلالوه ڕزقی تۆی مسۆگەر کردووە، کاڵم بە دوای دنیای ڕامەکە مەبەستم ئەوە نییە کاسبی نەکەی، نا، کەسی موسڵمان ئازاترینە لە بازاڕە، کاسبی بۆ خۆی و بۆ غەیری خۆشی ئەکە. مەبەستەکە ئەوە نییە، مەبەست ئەوەیە ڕازی بە بەو بەشەی کە پێت دراوە. ماڵ و دنیا خوا جەل جەلالوه چۆن تەقسیمی کرد؟ فەرمایشتێکی ئەفەرمێ والله يعطي الدنيا من يحب ومن لا يحب. خوا جەل جەلالوه دنیا بە کەسێ عەتا ئەکا، خۆشی بێ یا خۆشی نەوێ، کافر و بێدین و موسڵمان هەمووی دنیایان ئەداتێ. تۆش پشتی خۆتە هەیە لە دنیا، بەڵام ولا يعطي الإيمان إلا من يحب. بەخوا ئیمان خوا جەل جەلالوه تەنها بە کەسێکی عەتا ئەکا کە خۆشی ئەوێ. وەڵاهی هاتیتە ناو مزگەوت، سەری خستە سوژدە، دەسێ بەرز کردەوە، تەوفیقی خوا لەگەڵ تۆیە بۆ ڕێی بەرماڵت گرت، دڵنیا بەخوا تۆی خۆشویست و هەڵی بژاردووی لە ناو عەبدەکانە. چەند کەس هەیە لە جیهانە لە تۆ جوانتر، لە تۆ دەوڵەمەندتر، لە تۆ عاقڵتر، گومڕا سەرگەردان.
خواك ڕێنمایی توی کرد ئەمە تەوفیقی رب العالمینە بۆ تو ئەمە ڕێگای خێری بۆ ئاسان کردووی بۆی بەرەو خوا بڕۆی بۆیە ئیمامی عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ ئەفەرمێ واللهی ترسم نییە لەوەی کە دەست بەرزکەمەوە لە دوعایە و خوا جواب نەداتەوە ترسم لەوە هەیە زمانم دوعا نەگرێ ترسم لەوە هەیە نەزانم دوعا بکەم نەزانم داوا بکەم عولەمای ئەهلی تەسەوف ئەڵێن مەترسە لە گوناه بترسە لەوەی کە ڕێگای تەوبەت لێ تێکچێ مەترسە لە گوناه بترسە لەوەی کە ڕێگای بەرماڵ و خواناسیت لێت تێکەڵ ببێ و لێت ئاڵۆز ببێ مهما كان گوناهەکەی کە تەوبەت کرد و گەڕایتەوە طاهیر و پاک ئەبیتەوە تەوفیقی خوا جەل جەلالوه زۆر گەورەیە بۆ هەر یەکێک لە ئێمە خۆشەویستمان صلی الله عليه وآله وسلم بەیانیان و ئێواران ئەی فەرموو اللهم رحمتك أرجو خوا رحمتي توم رجاء برحمتي تويا فلا تكلني إلى نفسي طرفة عين بأندازي تشاو تركان نمام دردسي خوم يا إلهي هموش تكام لدسي تويا به تو سر برشتي كارا كانم كو توفيقم بدا تو نيو تشوانم بقربو خير بويا رحمتي خوالي ابن القيم بأفرمي توفيق طواوي توفيق أويا ألا يكلك الله إلى نفسك كخواي قورا ندى تدسي خوت كاركان خوي بود جيب جيبك چنێ چاکەکاربی لەگەڵ دەوروبەرت چنێ باشەکاربی لەگەڵ مەخلوقاتی خوایە کە ئەڵەم مەخلوقاتی خوا ئاژەڵەکان و گیاندارەکان بگرە هەتاوەکو دار و درەخت و گژ و گیایەک هەتاوەکو ئەو ئەتەکیەتەی کەسی موسڵمان کە لەگەڵ هەموو گێتیا سەرفی ئەکا هەتا لەگەڵ کافرێکە چاکەکار بە تەوفیقی خوا لەگەڵ چاکەکارانایە أفرمي أحب الناس إلى الله أنفعهم للناس خۆشەویستترین کەس لە لای خوا جەل جەلالوه کێیە ئەو کەسەیە کە زۆر سوودی بۆ خەڵکەیە سوودێ بۆ خەڵکە بێ نەک زەرەر زمانت زەرەر لە کەس نەدا کردەوەت زەرەر لە کەس نەدا چاوت زەرەر لە کەس نەدا گوێکانت زەرەر لە خەڵک نەدەن چاکەکار بە لەگەڵ مەخلوقاتی خوایە لەگەڵ مرۆڤەکانە تایبەت خەڵکی موسڵمان أبي زور شاكا كاربين لقل يكترا والله أنفعهم للناس لخزان ومناضي خوته ودس بيكاو تادرا وسيو تا أهل الله ديكتو شاركتو ولاتكتو نجتمانكتو هتا أمتي بيغمبري خوا صلى الله عليه وآله وسلم هتا وكو طواوي مخلوقات وخلائق چونك أو رحمة للعالمين شاكا كاربا لقل خلق كن ملجأ للناس لكاتنا راحتي كان پنایەکی زۆر گەورە بۆ خەڵک هەممی خەڵک لا بە لەسەر دڵ و دەرونیان کەسێک ناڕەحەتە لای بە لەسەر دڵ و دەرین کەسێک قەرزارە قەرزەکەی بۆ بدەرەوە کەسێک ستەمی لێ ئەکرێ ستەمەکەی لەسەر لابە جارە کۆمەڵە پیاوم بینی وەستا بوون دووسێ مناڵ شەڕیان نەکرد سەیری مناڵەکانیان نەکرد کەسی گیانە ئەکردەوە على الأقل لەگەڵ مەظلومانیت شەڕەکە ڕاگرە أو صفتي مسلمان نية مسلمان هامشة لكيا مظلومة كي بيني دسي رأك يشتو هرشوني ببرزي أكاتو أجر جناه كاري كي بيني هرشوني عصياني كي بيني بكسكوا إلا هرشوني بإرشادي أكا هول أدا به نتوا أجر نيتواني إرشادي كوكاتو وقتي نبو شونيش بأكال لبناوي أويك خوي جرو عصير رزقارك دعاي بو أكال لبيرناك لياديناك الحمد لله رمضان زورك عاصما هاتون تو حضوري خوا جل جلاله توفيقي داوين تسهيلي كربوي سهل كردن كبروجوب لمكات دروج رمضان من الحمد لله روشتو لي انظمينا يمي ايمان دار بيمسمان بدعاي توفيق زور بخوا عزيزانم إمام غزالي أفرمي قليل من التوفيق خير من كثير من العلم توزق لتوفيقي خوا لزورق لعلم باشتره چونك خوا بهوي توفيق ويك دنيا درجاي خير بو أكات إما بيسمان بوي زور داوي توفيق لخواكين لعل رب العالمين درجا كان بسر ما نوالاك بو من سهل أبي درجاي شر لسر من دا آخر أجر موفقي لماله ولا قل من على كانت توفيقي خوا منالك صالح أبيني ما توفيقي خوايا قسيك كل دلي منالكتها جيجير بو توفيقي خوايا
لەگەڵ هاوسەر تا کێشەیەکی گەورەت هەبوو خوا عەقڵ و حکمەتی دایتێ حەلت کرد ئەمە تەوفیقی خوایە. گرفت و مشکلەیەک لە گەڕەک و شار و شوێن و لادێتە هەبوو توانیت حەل و چارەسەری کە ئەمە تەوفیقی خوایە. دوو موسڵمان عاجز بوون تۆ کەوتیتە بەینیان چارەسەرت کرد ئەمە تەوفیقی خوایە. إن يريد إصلاح يوفق الله. ئەگەر دوو کەس کەوتنە نێوان ژن و مێرد بۆی حەلیان کەن توانیان ئیسلاحیەکەن ئەو بە تەوفیقی خوایە. هەموو حیاتی ئێمە بە تەوفیقی خوایە. بۆیە بەڕاستی ئەبێ بەشێک لە دوعاکانمان هەمیشە داواکەین خوایە دەرگاکانی شەڕمان لەسەر داخە، دەرگاکانی خێر بەسەرمانە ئاسان کە تەوفیقمان بدە یا ڕەب. خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە صیفەتی بەرزە بە ئیسمی عەظەمت دەرگاکانی خێر بەسەرمانە بکەرەوە یا ئەکرەم الئەکرەمین. یا ڕەبی خوایە لەم ڕەمەزانە و بە زمانی بە ڕۆژوە هاتوێنتە ماڵەکەی تۆ میوانی توێن یا ئیلاهی لەسەر جەم گوناهەکانمان ببورە. یا ڕەبی خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە صیفەتی بەرزە بە ئیسمی عەظەمت گوناهێ بە ئاشکر ئەکردومانە خوایە عەفومان کە. خوایە گوناهێ بە پەنهان کردمان و کەس نەیزانی خوایە عەفومان کە. یا ڕەبی خوایە گوناهێ کردمان و زانیمان یا ئیلاهی عەفومان کە. گوناهێ کردمان و نەمان زانی عەفومان کە. یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەی خۆت گوناهێ لەمەو پێش کردومانە عەفومان کە. گوناهێ لەمەو دوایەکەین و فریای تەوبە ئەکەوین عەفومان کە. تو گەورەی خۆت لە گوناهی دایک و باوکمان ببورە. تو گەورەی خۆت لە گوناهی ئومەتی پێغەمبەری خوا صلی الله عليه و آله وسلم ببورە. یا ئیلاهی هەر یەکەمان یەک کۆمەڵە گرفتی زۆرمان هەیە، هانای فەقیری خۆمان و نەداری خۆمان بۆ لای تۆ بەرزەکەینەوە. یا ئیلاهی گرفتەکانمان چارەسەرکە. یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەی خۆت بە کەڕەمی خۆت هەر کەسێکمان گرفتێکی هەیە یا ئیلاهی بۆی چارەسەرکە. بەخوا پەروەردگارە ئێمە زۆر فەقیر و هەژار و تۆ زۆر دەوڵەمەند و ئەهلی کەڕەم دەستمان بۆ لای گەورەی تۆ بەرز کردەوە پێمان عەتاکە یا ئەکرەم الئەکرەمین. چی باشە بۆ دین و دنیامان پێمان عەتاکە یا رب العالمین. یا ڕەبی خوایە داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەی خۆت هەرزانی و فەڕەحی و خۆشی و ئارامی و هێمنی و بەرەکەتی خۆت لە ئاسمان و زەوی بەسەرمانەدا ببارێنە. یا ڕەبی خوایە داوات لێ ئەکەین گۆڕەکانمان ئارام کە یا رب العالمین. خوایە لەو لەحظانەی کە بە حوزوری تۆ شاد دەبینەوە ئاراممان کە یا ئەکرەم الئەکرەمین. یا ڕەبی خوایە بە ئومەتی ڕەسوول الله صلی الله عليه وسلم حسابمان کە سڵاوی ئێمە بگەیەنە پێغەمبەری خوا صلی الله عليه و آله وسلم یەک ناومان لە خزمەتیا بێنە یا ئەکرەم الئەکرەمین. یا ڕەبی ئیلاهی ئەم عەبدانە هاتوونەتە ئەم ماڵەی تۆ بەخوا پەروەردگارە دەستی دوعا و زەلیلی بەرز ناکەنەوە بۆ لای تۆ نەبێ. تۆ خۆت شاهیدی ئەمانە سەری سوژدە بۆ هیچ شتێک نەوی ناکەن تەنها بۆ تۆ نەبێ. ئیلاهی تۆ خۆت شاهیدی ڕکوع تەنها بۆ تۆ ئەبن دەستی زەلیلیان بۆ تۆ بەرز کردەوە دوعاکەنیان گیرا بکە. ادعوا الله وأنتم موقنون بالإجابة. الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. أوصيكم عباد الله ونفسي قبلكم بتقوى الله وكثرة مخافته، فإن التقوى شعار المؤمنين ودثار المتقين، ووصية الله تبارك وتعالى في وفيكم وفي الخلق أجمعين. وشەویستەکەم تەوفیق و خوای بەمانە و وستەرەی گرد و بەرەکە خراپەکاری و ئاسانکردە و تەسهیلات جەبەرە خاسەکانە جەلایەن و خوای و جەلە جەلال و پێی عەبدەکەیش. شەقیقی کوڕی ئیبراهیم فەرماوە ئینسان چێشەنە تەوفیق مەبوو، چێشەنە تەوفیق و خوایش نیاچەنی. بە تەماشەوە ژیان وێما کەرمێ شش خاڵش باسی کردێنێ فەرماوە ئی شش خاڵە ئەگەر نەبیێڵ ئینە دیارە نیشانەی ئانێنەکە تەوفیق و خوای نیاچەنی. فەرماوە بەرەکێ تەوفیق و خوای شش چێوانە وزیارە جە خەڵکی. یەکەم اشتغالهم بالنعمة عن شكرها. ئەگەر خوا نیعمەتش دێپەنە ئەنە مەشغوڵێ با نیعمەتەکەی و ویرشام شۆ شکر و خوای کرد. ئامێ سەر و سفرەی ئیگرد و نیعمەتە جوانەشا دیوینێ ویرشام شۆ سپاس و خوای کرد.
دیشە خۆیانش دێنێ پەنە ویرشام شۆ سپاس و خی کەرە سەرویانەکەیشە سەر و زاوڵەکەشە سەر و مادەیشە سەر و لاشە ساغیشە. دووەم رغبتهم بالعلم وترك العمل، حەسشە بە علمی فرەفر، حەسکەرا علم فێرێ بە بەڵام عملش بە نەمەکەرە. ئینە نیشانیانێنە ئی کەسە موفق نییە ژیانن. کاتێ گوناه شاوینا یەرەم المسارعة إلى الذنب بەپەلە هەڵمەتە ماملا گوناهەکەی کەرە. شوارم الاغترار لصحبة الصالحين وترك الاقتداء بهم. مغرور باكاتك الصالحة ومشناسة كسي وخواناس شيخي ولي وبيه وقورة عالمي وقورة ديندار مشناسة فروش حالبة بلام قد شون وراكج مقنا هر أن نحس كرا صالحي بشناسة. بنجم إدبار الدنيا عنهم وهم يتبعونها. دنيا بشتي كرو عيشة آي هر رماشون يشري هر هالمتش بما النشانة توفيق النبيين شي مثلا وبرو توفيق شاونا وزيانة. إقبال الآخرة وهم معرضون عنها. آخرة روشا كرونا وباوشي شابي كرو بشتي جوانا كراهم لا بخوات تراويح كذا إيسا روشا رمضان دعاء قرآن وانا ورمضان قرئنا قيامتها الروش كردينتو بخوات كما كريشا إنا بشتل كرنا وعدم توفيقيتها توفيق النية. فرماو الشيخ كوري إبراهيم هرش كسي خريكو إيشوابي وآقر شيء شان من ينبرك توفيق الشنا وزير هر يوجا إما أشم هميشه خريكو أنا بما توفيق خواي دزجير برمي بدعاء وخير في توفيقي بخاصة كاري وتشني خلقي توفيق خواي دزجير كرمي شكون بزان من خوات شيء ويشجرك أنا يجيب جكر من أنا توفيق خوايا أتشاو خوا برو خيمة ونكرو خواي كان دوا ونكرمه بما قر رمضان وبزوان الروسي وتوفيق كره همراو قدو جياني ما أتشال لحظانك خواي كان كتا إجياني ما التوفيق كره همراما كتوام الشيات مان الصحيح وجوان واتم يا رب العالمين. وأوصيكم أيضا بالصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم حيث أمرنا الله تبارك وتعالى في محكم تنزيله قائلا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اغفر للمؤمنين والمؤمنات وللمسلمين والمسلمات ولمن أنشأ هذا المكان. اللهم أعز الإسلام والمسلمين وأهلك الكفرة والملحدين. اللهم انصر من نصر الدين واخذل يا رب من خذل الإسلام والمسلمين. اللهم آت نفوسنا تقواها فزكها أنت خير من زكاها أنت وليها ومولاها. اللهم لا تدع لنا في مقامنا هذا ذنبا إلا غفرته ولا عيبا إلا سترته ولا حاجة من حوائج الدنيا إلا قضيتها ولا مريضا إلا شفيته ولا عاصيا إلا هديته ولا شابا إلا أصلحته ولا أسيرا إلا فرجته ولا مجاهدا في سبيلك إلا نصرته. آمين آمين والحمد لله رب العالمين. أقم الصلاة يرحمك الله.